بۆیە کاتێک کە دەتەوێت گوناه و تاوان بکەی، دەتەوێت سەرپێچی فەرمانی خوا بکەی، مردنت لەبیر بێ. دڵنیابە ڕۆژێک دێت لەناو خۆڵا بزر دەکرێی، دڵنیابە کەسوکارەکەشت تۆ لەبیر دەکەن. کەواتە هەوڵ بۆ قیامەتی خۆت بدە، مەڵێ ئەمەیان سەری ساڵە و ئەمەیان نەورۆزە و ئەمەیان حەفلەیە و ئەمەیان شاییە و ئەمەیان چییە و قەیناکە هەر ئەمڕۆیە، ئەگەر ئەو ڕۆژە مردی چەند کەسمان بیر لەو حەفلانە تیا چوو، لەو ئاهەنگانە تیا چوو، بە شەرمەزاری و بە ڕووڕەشی گەڕایەوە بۆ لای خوا، بە سافیرەی و بە سینگ و قۆڵی ڕووتەوە گەڕایەوە بۆ لای خوا. بۆیە مردنت لەبیر نەچێ. بەڵێ لە کەسی لە تەنیشت کەسی بێگانەوە لەوانەیە تۆ بنێژن. خێزانەکەت بەجێ دەهێڵی کچەکەت بە بێ مراقەبە و چاودێری. بەڵام کەسەکانمان ئازیزەکانمان چاوەڕێی دوعای خێری ئێمەن، مردووەکانمان چاوەڕێی دوعای خێری ئێمەن. ڕۆژێک دێت هەموومان بەجێی دەهێڵین. بۆیە خوشکە بەڕێزەکانم، برا بەڕێزەکانم لە خوا بترسن، تەقوای خوا بکەن. مردنتان لەبیر نەچێ، چونکە ئەمڕۆ یا بەیانی کۆتایی بە ژیانمان دێ بەخوا.